کەرکووک شاری ململانیەکان و چەقی کێشەکانی نێوان کورد و حکوومەتەکانی عێراق لەگەڵ بڕیاری بەشداری لە ڕاپرسی ململانێ و هەڕەشەکانیش لەسەر ئەم شارە زیاتر چڕبوونەتەوە. هەڕەشەکان هەرچیەک بن، کورد بڕیاری داوە لەوادەی دیاریکراوی خۆیدا ڕیفراندۆمی سەربەخۆی لەم شارەش ئەنجام بدات. ڕۆژ بوو 250 پێشمەرگە شەهید و بریندارە بوو لێرە لەم سنوورە، بەڵام هیچ یەکێک لەمانە، هیچ یەک لەم هەڕەشە و پەلاماردان و ئەوانە نەیاتوانی کاریگەری لەسەر خەڵکی کەرکووک بکەن، کاریگەری لەسەر ڕوحیەی خەڵکی کەرکووک بکەن. و هێزی پێشمەرگەی کوردستانیش هەمیشە بە پاڵپشتی خەڵکی کەرکووک توانیوەتی ئەم سنوورە بپارێزێ، و ئێستاش لەو هەڕەشانە وەکوتم هیچ ترسێکمان نییە کاریگەریشی لەسەر ڕوحیەی خەڵکی کەرکووک بۆ ڕیفراندۆم نابێت. تەمەن هەموو هەڕەشەیەک ئەبێ حیسابی بۆ بکرێ، و هەموو هەڕەشەیەک ئەبێ بیر لەوە بکەینەوە چۆن مقاومەت دەکەین، چۆن ناوچەکانە پارێزی. چونکە ئەم ناوچانە ناوچەیەکە شەڕی تێدایە، ناوچەیەکە سیرا عمەلملانی مەسەبی تێدایە، سیرا عمەلملانی لەسەر خاکەیە، لەسەر مەسەلەی نیشتیمان هەیە. سەنگەرەکانی پێشمەرگە و حەشدی شەعبی لە چەند ناوچەیەکی کەرکووک زۆر لە یەکتریەوە نزیکن و هەماهەنگیشیان پێکەوە هەیە. لە هەمان کاتیشدا بەشێک لەو هەڕەشانە لەلایەن بەرپرسانی حەشدی شەعبیەوە لە کورد دەکرێن. ئاڵاکان لێرە زۆر لە یەکترەوە نزیکن، بەڵام مەرز نییە بۆچوونی خاوەنەکانیان لە یەکترەوە نزیک بێت. زۆر کەس پێی وایە دوای ماوەیەکی دیکە هاوشێوەی بۆچوونی جیاوازی خاوەنەکانیان مەودای ئاڵاکانیش لە یەکتر دوور بکەونەوە. بەشێک لە بەرپرسانی حەشدی شەعبی هەڕەشەی کەسایەتی و ئەندامەکانیان بە تاکە کەسی لێک دەدەنەوە و ڕەتی دەکەنەوە کێشەکان بگەنە ئاستی ڕوبەڕووبنەوەی چەکداری. ئێمە پابەندین بە بڕیار و ئامۆژگارییەکانی مەرجعیەت. لە ئێستادا مەرجعیەت داوامان لێ دەکات کێشەکان بە ئاشتی و گفتوگۆ چارەسەر بکەین. هەر بۆی ئێمە وەکو پەیڕەوانی مەرجعیەت نامانەوەی کێشەکانمان لە ڕێگەی هێز و خوێنڕشتنەوە چارەسەر بکەین. پێشمەرگا وەک پارێزەری دەستکەوتەکان و قەلغانی پاراستنی کورد و دەوڵەتی داهاتووی کوردستان هەمیشە بێباکی خۆیان لە هەڕەشەکان نیشانداوە. ئێستاش ئەوان ئامادەکاری تەواویان بۆ هەر ئەگەرێکی چاوەڕوان نەکراو کردووە و ئامادەن بۆ ڕوبەڕووبنەوەی هەر مەترسیەک کە لە داهاتوودا بێتە پێشەوە. ئێمە قسەکانی ئەوانە بە هەند وەرناگرین، بەڵام لەگەڵ ئەوەشدا ئامادەکاری تەواو هەیە بۆ ڕوبەڕووبنەوەی هەر پێشهاتێک، هەر هەڕەشەیەکی جددی کە بکرێتە ئەم سنوورە، ئێمە ئامادەکاری تەواومان کردو بۆ ڕوبەڕووبنەوەیان. ئەم هەڕەشانەی ئێستاش هەر کەسێک بیکە، هەر لایەنێک و هێزێک بیکە، دڵنیا بشکست دێنێ. لە بەرەوەی هێزی پێشمەرگی کوردستان هێزێکی مەبدەئیە. کەمتر لە 20 ڕۆژی دیکە کورد ڕیفراندۆمی سەربەخۆی ئەنجام دەدات و بڕیار لە چارەنووسی خۆی دەدات. بە هەموو تێبینیانی لەسەر پرۆسەکەش هەیە. سەرنجام کورد بڕیارێکی مێژوویی داوە و گۆڕانکاری لە نەخشەی سیاسی و جوگرافی ناوچەکە دەکات و مافە زەوتکراوەکانی وەردەگرێتەوە. هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک.